لە پاش ئەوەی کە جێگای دەستی خۆیان دیتەوە بەریتانیان وەدەرنا ئەوان بەر لەوە کە بەریتانیا دەربچێ ڕوویان لە چ کرد ڕوویان لە ئەمریکا کرد خەباتی خۆیان لە بەریتانیا گواستەوە لە ساڵی 1942 گواستەوە بۆ بۆ نیوۆرک بۆ ئەمریکا لێ بۆی کە ئەمریکا ئەو جارە پشتیوانیان بکات بۆ چونکە بەریتانیان پێ باشتر با بڵێن ئەمریکایان پێ زەخمتر بوو گەرە گەورەتر بوو و سەهیۆنەکان لەوێ کاریگەریان زیاتر بوو هەرچەندە بەریتانیا بە تەواوی زەلیل دەستی ئەوان بوو هەموو شتێکی چ نەما بۆیان نەکات بەڵام چۆنە بڵێ وەفای نە بۆ ناپلیۆن و فەڕەنسا هەبوو فەڕەنسایان با بڵێ خستە نێو قەرزێکی زۆرەوە لە دوای ئەوەوە بەریتانیان بەهۆی ئەو داگیرکەرییەکانەوە بەهۆی شەڕەکانی با بڵێن بەریتانیا و فەڕەنسا ئەویش قەرزێکی زۆری هاتە سەرێ بە تەواوی کەوتە ژێر ڕکێفی بەریتانی کۆمپانیا و بانکەکانی ڕۆتشیلدوانەوە ئەم جارە بەریتا ئەمریکا پێویستە بخرێتە سەر ئەم سیکەی قەرز و مەرجانەی کە لە ڕابردوو باسم کردووە بۆیشە بینی ڕوویان لە بەریتا لە ئەمریکا کرد بۆی کە ئەمریکا بزانێت یەکەم جار فەڕەنسایان گەورە کرد دوایە فەڕەنسا پوکایەوە دوای بەریتانیا دوای گەورە بوو دوای بەریتانیا پوکایەوە دوای ئێستاکە ئەمریکا سڕی ئەمریکا ئەمریکا ئێستا قەرزەکانی 33 تریلیۆنە ئیستا بینی ئەمریکا ڕاستە بین لە ڕووی سەربازیەوە با بڵێن زلهێزە بەڵام بەهۆی کۆمپانیا و بانکانی ئەوانەوە زلهێزە کەواتە بەریتانیا ئەمریکا بەکار دەهێندرێت لە مەسلحەتی ئەوانە بەکار دێنرێت بۆیە بینی هەر هەنگاوێک بنێن بۆ ئیسرائیل ئەبینی بەری ئەمریکا یەکەم وڵاتە کە کەشتیگەلێکەی ئەنێرێ بۆ وێندەرە و یارمەتیاندا بە مادی و مەعنەوی یارمەتیاندا بۆ چونکە بە تەواوی لە ژێر ڕکێفی خۆیاندایە هەرچەندە فەڕەنسا و بەریتانیش لە ژێر ڕکێفی ئەواندانە بەڵام بەریتانیان بە ئەمریکان ئێستاکە گەورە کردووە بۆی کە ئەمریکا وەکو پاشای جیهان وەکو کلکەکانیشی وەکو بەریتانیا و فەڕەنسا ئەوانەش ئەبینی لە دوای ئەوەوە دێن و ناچارن بە خۆ تەبعەن ئەو کەڕهن بە خۆشی بە ناخۆشی ئەبین شوێنی هەنگاوەکانی ئەمەریکا کەون و ئەمەریکاش شوێنی هەنگاوەکانی خاوەن دۆلارەکەی کە ڕۆتشیلدە و خاوەن بانکەکەش هەر ڕۆتشیلدە و کۆمپانیا مەزنەکانی تەقەمەنیش ئەبینی سەتا شێستی کۆمپانیاکانی ئەمەریکا تەقەمەنی ناگادار بن زۆر هەمووشی هەمووشی ئی چەند بنەماڵەیەکن و وەکو باڵێن بنەماڵەکانی سەرانی سەیۆنی بە تایبەتی ئەوانەی کە لەگەڵیشان ئیشەکەن ئەبینی هەر لە ژێر ڕکێفی ئەوان دانە بۆ چونکە پارە هەر گرنگەکە کە دۆلارەکەیە چاپەمەنیەکە و هەم بانکەکە و هەم هەموو دام و دەستگاکانی با بڵێن ئەو بانکانەی جیهانیانەی کە لە ژێر ڕکێفی بانکی احتیاطی ئەمریکدانە هەر هەمووی ئەوانە بە ڕاستەخۆیان بە ناڕاستەخۆ بینی هەر هەموو لە ژێر ڕکێفی ئەواندایە بۆشە پارە دراوی عێراقی هەر لە ژێر ڕکێفی ئەواندا لە ساڵی 2003ەوە لیرە هەر لە ژێر ڕکێفی ئەواندایە یۆرۆ هەر لە ژێر ڕکێفی ئەواندایە هەموو دراوەکانی جیهان یانی سەتا نۆتی دراوەکانی جیهان توانم بڵێم لە ژێر ڕکێفی ئەواندایە بە تایبەتی سەتا شێستی یەدەگی حکومەتەکانی جیهان سەتا شێستی یەدەکە یەدەکانیان دۆلارە ئێ دۆلار هیچ هی ئەوانەیە بۆشە بن هەموو وڵاتەکان ناوێرن زۆر قسە بکەن یاخود بە بە شێوەیەکی یەکلاکەرەوە قسە بکەن لەسەر غەزەیە بۆ چونکە دراوەکە لە ژێر ڕکێفی ڕکێفی ئەواندایە یعنی ئەبێ وا بکەن نەشیش بسوتێ نە کەباب یعنی نە دڵی ئەوان لە خۆیان بڕەنجێنن نە دڵی ئەوەلاش لە خۆیان بڕزێن شەقام لە برێ شەقام هەمووی تووڕەیە ئەو سەیر مەکە لە هەر لە ئەمریکای ڕابێ تاگاتە ئەڵمانیا و بەریتانیا و فەڕەنسا و هەر هەموو وڵاتەکان ئەبینی میلەتەکە هەر هەموو ناڕازیە بۆ تۆپ تۆپبارانێک و کوشتن و کوشتارەی کە ئەیکا بەڵام ئەبن حکومەتەکان هەر هەموو قسەکانی وەکو یەکە ئەبێ دەرگاکە بکرێتەوە ئەبێ ئاو خۆراکەکان بدرێ بە هاوڵاتیەکان ئەبێ داو دەرمان بگەندرێتە دەستی پەککەوتەکان و لێ قەوماوەکان و بریندارەکان و ئەبێ ئەو شەڕ ڕابوەستێ هەر هەموو قسەکانیان یەکە بۆ چونکە ئەبێ قسەی بکەن ئەبێ گشتگیر بێت نەک یەکلایەنە بێت بۆیشە خۆشەویستەکان بۆ چونکە ئەوانە بە تەواوی قورجی ئەو وڵاتانەیان گرتنە مەگەر ئیلا وڵاتێک کە بەڕاستی زۆر بەغیرەت بێت میلەتەکەی با بڵێن وا پەروەردە کردبێ کە بەرەنگاری دراو بێتەوە بەرەنگاری بانک بێتەوە منەتی بەوشتان نەبێت لەسەر پێکای خۆی لەسەر پێکانی خۆی بوەسێ بە عیزەتەوە قسە لەسەر بابەتەکە بکە ئەمەشیان ئەم وڵاتانە ئەبێ پەنجە دەست بژمێردن کە ئەو نەوعە غیرەت و و یاخود ئەم ناحەقی کە بەسەر جیهاندا بڵاو بێتەوە لێنەگەڕا ببێت بێتە نێو وڵاتەکەی خۆی وەکو کۆمپانیاکانی ئەمریکی و ڕۆژئاوا یاخود دراوی دۆلار و و بانکەکانی جیهان.